ڕستەیە پێت ناگە یان ناتگاتێ ئەجا چ دەکەن پەنای لەکەدارت دەکات لەوانەیە هەر ئەوە پیشەی خۆم بی ئەو ڤیدیۆی لەسەر من گرتبیت هەیە یان کەیف پێمان نایەتن یان هەیە پێت ناگاتن هەر عەز دەکا لەکەدارت بکاتن لەکەدارت بکە لە پەنای چ ڤیدیۆش دەکاتن. نازانین ئەمە نوسراوە بو نمونە 4000 یان 4500 بوچی بەم شێوەیە دەنوسن؟ هەمان نرخە بەس بەعزەکەی مەخزە هەمان نرخ نیە یان بەعزەکەی دەنوسی و هەو نیە بەس هەیە بابەتەکەشی نیە و سعرەکەی دەنوسی. باشە ئەوە جۆرێک لە فێل کردن نیە لە چاوی بابە بەعزەک فێل لە چاوی مشتەری دەکاتن. وەڵا مشتەریم هەیە چار ستارە لەکن دەبا مشتەریم هەیە سێ ستارە لەکن دەبا هەتا ئێستا ئەوەندە گلەیی لێم نیە. بینەرانی پایتەخت میدیا سڵاوتان لێبێت و ئەم کاتتان باش. لەسەر ڕێگای سەرەکی هەولێر کۆیەم هاتوومەتە لای یەکێک لە ماسی فرۆشەکانی سەر شەقام. هەڵبەت لە چەند ڕۆژی ڕابردوو نووسینی سەر تابلۆی ماسی فرۆشەکانی سەر شەقام ڕەخنەی زۆریان لێ دەگیرێت و ڕووبەڕووی ڕەخنەی توند بوونەتەوە لە سۆشیال میدیا و چەندین گرتەی ڤیدیۆی بڵاو کراوەتەوە لەسەر ئەوەی کەوا ئەو نووسینەی لەسەر تابلۆی ماسی فرۆشەکەیان هەیە یانی بە جۆرێک نووسراوە بۆ ئەوەی خەڵک نەزانێت نرخەکەی چەندە و مشتەری بێتە خوارەوە کە دێت ماسیەکان بکڕێت نرخەکەی جۆرێکی ترە ئینجا دەچم لەگەڵ ئەم ماسی فرۆشە قسە دەکەم کە گرتەیەکی ڤیدیۆیی ئەو بڵاو بۆتەوە. کاک سەفین سڵاو لێبێ ئەم کاتەت باش. بەخێر بێن سەرچاوان بەخێر بێن. ماندوو نەبی. بەڕێز سەرچاوان. بۆچی بەم شێوەیە نووسینەکانتان لەسەر تابلۆکان دەنووسن؟ خەڵکێک هەیە دەڵێت ئێمە نازانین ئەمە نووسراوە بۆ نموونە 4000 یان 4500 بۆچی بەم شێوەیە دەنووسن؟ وەڵا ئێستا هەمووی وازعە یانی بە. ئەوە ئێستا نووسرایە چوار و نیو ئەوانەیە ئەوانەمان هەیە بە 3000 و نیوی 5900 ئەو ماسیانەمان هەیە و زندیە بە 5900 ئەوانە. باشە ئینجا بابەتەکەی من لەسەر ئەوەیە جان. لە دوو ڕۆژی ڕابردوو چەند گرتەیەکی ڤیدیۆی بڵاو بۆتەوە. بەڵێ جان. باس لەوە دەکرێتن کە یانی ئەو نووسینەی لەسەر تابلۆکانتان هەیە هەمان ئەو نرخە نیە کە ماسیەکان هەیانە یان. نا ئیمە هەمان نرخە بەس بەعزەکەی مەخزە هەمان نرخ نیە. یان بازەکەیە دەنوسی و هەو نیە کە دەچێ خوارێ دەرێ ئەومان نیە ئەومان هەیە ئیمە هەمووی وازع نوسرایە دەنوسرایە ماسی زندوو ماسی مردوو یانی هەمووی هەموو بابەتەکانمان هەیە بەس هەیە بابەتەکەشی نیە و سعرەکەی دەنوسی. باشە ئەوە جۆرێک لە فێل کردن نیە لە چاوی بابە بازە فێل لە چاوی مشتەری دەکاتن بەدواداچوونەوەی بکردن باشە ئەو شتانە بەس ئێستا ئیمە هەمووی نوسرایە ئەوە زندیە ئەوە مردیە ئەم بابەتەکانیشمان هەیە. بەس هەیە بابەتەکەشی نیەو سعرەکەشی لێدایە. باشە پێش ئەوەی دەست بە گفتوگۆکەمان بکەین باسی ئەو گرتە ڤیدیۆیەت کرد وتت مێژووەکەی کۆنە ئەمە کەی بوو کەی بوو ئەوە؟ سارەک بژ ئێستاکەیە یەعنی هیوادارم هەموو ڤیدیۆیەک بەدواداچوونی لەبۆ بکرێ باشە نەک ڤیدیۆکە بنێردرێ و یەکسەر بڵاوی بکرێتەوە یەعنی بەدواداچوونی لۆ بکرێ جا بڵاوی بکەیەوە یان لەوانەیە هاوپیشەی خۆم بیتن. مەقسەدت چیە لەوەی هاوپیشەی خۆت؟ لەوانەیە هەر هاوپیشەی خۆم بی و ڤیدیۆی لەسەر من گرتبی. هەیە یان کەیف پێمان نایەتن یان هەیە پێت ناگاتن هەر عەز دەکا لەکەدارت بکاتن لەکەدارت بکە لە پەنای چی ڤیدیۆش دەکاتن یان هەموو شتەک بە ڕوونی دیار بی باشە یان یەکسەر ڤیدیۆکە بنێر یەکسەر بڵاو کەیەوە یان شتە هەموو شتەک بەدواداچوونە بکرێ ئێجا بڵاو کەیتەوە باشە. باشە وەڵا ئینجا پرسیاری خەڵکیشە پێم خۆش نیە من ئەو پرسیارە دەکەم بەڵام دەگۆترێتن بەشێک لە ماسی فرۆشەکان کاتێک کە ماسی بۆ مشتەری قەپان دەکەن جۆرێک لە جۆرەکان دەگوترێ فێلکردن هەیە ئەمە لەلای هیچ ماسی فرۆشێک هەیە ئەم شتانە هەیە؟ وەڵایی لێکوانە نیە باوەڕ ناکەم لەوانەیە لە هەمیشەکی باش و خراپ هەیە بەس لێکوانە عەلاقەی لەو جادەی ئەو شتانە نیە الحمدللە. باشە بۆچی نوسینەکانی بەڕێزت لێرانە وێنەیان گیرایە و بڵاو کرایتەوە؟ بەخوای لەوانەیە هەر هاوپیشەی خۆم بی نارێم هەر هاوپیشەی خۆمە چونکە سعرەکە وازحە هەمووی وا دیارە ئەو نوسایە زیندوو مردوو هەموو سعرەکان دیارە. بەس هەیە هەر ڕەخنەش دەگری بای هەندە هەموو ئینسانەک ڕەخنەی لێ دەگیرێ بەخۆت نازانی لەسەر هەمیشەک ڕەخنە گرتنەکەیە. باشە قسەم لەگەڵ بەشێک لە مشتەریەکانت کرد بەیام نەیانویست دەربچن وەیە. مەدحی جەنابتیان کرد وتیان وەیە. دوو سالە لەلای وەیە. ماسی دەبەین. وەڵا مشتەریم هەیە چار ستارە لەکن دەبا مشتەریم هەیە سێ ستارە لەکن دەبا هەتا ئێستا ئەوەندە گلەیی لێم نییە الحمدللە لەگەڵ مشتەری لەگەرم لەگەڵ مشتەریەکان باشین بەس هەیە هەر کەیفی پێمان نایە یان هاوپیشەی خۆمە کە دوو کەیفی پێتان نایە؟ ئێ هاوپیشەی خۆمە. تەنیا هاوپیشەی خۆتە بەڵام لوو کەیفی پێت دەیە هەر خوا ڕزقی هەموویان دەدات. ئەوەیە بەس هەیە پێت ناگە یان ناتگاتێ ئەجا چ دەکەن پەنای لەکەدارت دەکات. یانی مەقسەدت ئەوەیە لۆ ئەوەی کە لە پیشەکەت بینە خوارێ یان مشتەری. هەیە دەیەوێت لە ئیشەکە لەکەدار بکا یان ناگەتە مستەوای تو دەیەوێت لەکەدارت کە بەشتەک بەس الحمدللە بەو شتانە من لەکەدار نابی. کۆتا پەیامت چیە لۆ ئەم جۆرە بلاو کراوانە کە. وەڵای هیوادارم هەموو شتەک بەدواداچوونی لۆ بکرێت ئەجا بڵاو کرێتەوە نەک یەکسەر بڵاو کرێتەوە یان شتەکت لۆ نادا یەکسەر بڵاوی کەیەوە ئەو شتانە یان هیوادارم بەدواداچوونی لۆ بکرێتن. باش دەستت خۆش بێت. بەڕێزن سەرچاوان بەخێر بێن. بەڵێ بینەرانی پایتەخت میدیا ئەمانەی ئەم قسانەی کە گوێتان لێ بوو کاک سەفین بوو خاوەنی ئەم ماسی فرۆشەیە کە لەسەر شەقامی هەولێر کۆیە. یەکێکە لەو کەسانەی کە کەسابەت دەکات. لە دوو ڕۆژی ڕابردوو گرتەیەکی ڤیدیۆی وا بڵاو کرایەوە بە دیاریکراوی گلەیی لەم جۆری نووسینانەی سەر تابلۆکانیان کرا. دەگوترێت بۆ نموونە ئەمەی سەرەوە نووسراوە 4500، ژمارە پێنجەکە بە شێوەیەکی ئەوەندە بچووک دەنووسرێت بۆ ئەوەی کە مشتەری تێپەڕ دەبێت یانی سەرنج بخاتە سەر ژمارەکە وابزانێت بۆ نموونە نرخەکە 4000 کە دێتە خوارەوە سەیر دەکات نرخەکەی 4500 ئەمەش دلگرانی خەلک و هاولاتیانی بەدوای خۆیدا هێنا، ئێمە وەکو پایتەخت میدیا ویستمان لە نزیکەوە بەدواداچوون لەسەر ئەم پرسە بکەین، ئەم بابەتە بکەین، بزانین ڕووی ڕاستەقینەی بابەتەکە بە چ شێوەیەکە، ئایا بە مەبەستە یان بەبێ مەبەست دەکرێت. قسەم لەگەڵ بەشێک لە مشتەرییەکانی ئەم وەستایەش کرد، کاک سەفین، ئەوان وتیان ئێمە نزیکەی دوو ساڵە ماسی لەلای ئەو دەکڕین و هیچ کێشە و گرفتێکی نییە و بەرهەمەکانیشی خاوێن و ڕێکوپێکن.